ماوەکانی پێدانی کارەبای نیشتیمانی لە دەڤەری گەرمیان بە تەواوەتی ڕووی لە کەمبوونەوە کردووە. مۆلی داهلیەکانیش لە توانایاندا هەیە تەنها شەش کاژێر کارەبا بە هاوڵاتیان بدەن. بۆیە هاوڵاتیانی و دەڤەرە بەگلەیین لە دام و دەستگاکانی حکوومەتی هەرێم بە تایبەت وەزارەتی کارەبا. من کارەباکەش هەر وەکو ئەوە بینم سازانەکە کە ناسازێن کارەباش هەر بۆ شێوەتانێ کە شەوێ دێت و شەوێ نابڕێت. ئەمەلی ئەوە مانەداتێک کە چاکە بێەوە بەڵام لە گەرژاخ ئەبرێتەوە. ئاینەن وەکو سازانەکە وایە ئەمەلی ئەوە مانەداتێک کە سازانی و ئەبزازێن بەڵام لاخیشە ناسازێن هەر وەکو کارەباکە وایە. ئێستا ئەم کارەبای مۆلیدە دەستێک ماناوەقەی ئینەکەوە بەرزۆکردن بۆ مۆلیدە بەرزۆکردن بۆ عام ئیدن نازن حایر ماینە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی ئاماژە بەوە دەکا کە وەزارەتی کارەبا ڕەزامەندی دەربڕیوە لەسەر دانانی وزگەیەکی تایبەت بە کارەبا. بەڕێوەبەری گشتی کارەبای گەرمیانیش هێما بەوە دەکا کە پێویست دەکا و بەرهێنێک کار لەو پرۆژەیەدا بکا. دەرۆکی ئەنجومەن نووسراوی ئاراسەی وزارەتی کارەبا کرد. خۆم لەگەڵ وەزیری کارەبا 20 دەقە قسەم کرد و دانیشتووینە لەگەڵ یەکا و ئەویش بڕیاری ئەوەی داوە کە دروست بکرێت لێرە و نووسراوەکەش ئاراسەی ئەنجومەنی وەزیران کراوە. داواکارم لە ئەنجومەنی وەزیران ئەو وێزگەی کارەبا دروست بکات لەبەر ئەم هۆکارانە. یەکەم غازێکی زۆرمان هەیە لەم دەڤەرەیە بە ئاسانە سوتێت و هیچ سوودێکی نییە. دووهەم لەبەرەوە تەولیدی زیاتر لە 500 مێگا کارەبادا کە نیوەی پارێزگای سلێمانی ئەتوانین ئەو کارەبا بەکار بهێنرێت کە پێویستی هەم پارێزگای سلێمانی پێویستی بە 1000 مێگایە 500 یتوانین لێرە دابینیگەین. سیهەم ئەتوانێت زیاتر لە 600 هەلی کار بۆ هاوڵاتیانی دەڤەری گەرمیان بدۆزێتەوە. کارەبای نیشتیمانی لە مانگی 12-ەوە بۆ 14 کاتژمێر کارەبای نیشتیمانی کەم بۆتەوە. لەگەڵ ئێمە وەکو گەرمیان 6 کاتژمێریش کارەبای مۆلیدە ئەهلیەکانمان هەیە، واتە 20 کاتژمێر کارەباکە. لەم یەک دوو ڕۆژە ئەم مەوجەی سەرما و بەفرەکەەوە هاتووە، زۆر جار 14 کاتژمێرەکەمان پێدابین ناکرد. بەڵام ئێمە لە پلانی وزارەتی کارەبا دانانی وزگەی غازی هەبوو لە ناوچەی گەرمیان، ئەوە لە پلانی وزارەتی کارەبا تەزویت کراوە. بەڵام بەبوونی چەند گرفتێکی کارگێڕی ئەوانەوە نەچووەتە بواری جێبەجێکردنەوە. ئێمە ئیش جددیشی لەسەر کراوە، نووسراویش کراوە بۆ ئەنجومەنی وەزیران بۆ ئەوی گرێبەستێک لەگەڵ وەبەرهێنێکا بکرێ وەکو جێگاکانی تر بۆ ئەوی وزگێکی بەرهەمهێنانی کارەبا بە غازی ئیش بکات لەم سنوورێش دابنرێ بۆ ئێمەش وەکو سنوورەکانی تر سوودمەند بیلێ. نووسراوەکە وزارەتی کارەبایش بەرزی کردێتەوە بۆ ئەنجومەنی وەزیران، ئەتر ئەوە ئەمێنێت لەگەڵ ئەوەی کە وەبەرهێنێک دەستنیشان بکرێت بە گفتوگۆ لە بین وزارەتی کارەبا و ئەنجومەنی وەزیران وەبەرهێنێک دەستنیشان بکرێت بۆ ئەوەی گرێبەستی لەگەڵ ئاواژۆ بکرێت. بەرفراوانبوونی بەردەوامی دەڤەری گەرمیان وا دەخوازێ کە وەزارەتی کارەبای حکوومەتی هەرێم پەلە بکا لە دانانی وزگەیەکی کارەبا. ئەگەر کار بۆ جۆرەش بڕوات، ماوەکانی پێدانی کارەبای نیشتیمانی کەمتر دەبێتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.